قسەکردن لەسەر پەروەردە تەنها لەگەڵ ڕێزمە بۆ وەزیر و بەڕێوەبەرێک شتەکان و ئەوانە نییە. ئەکرێ مامۆستایەک لە گوندێکی دوورەدەستا بتوانێت ڕایجوان بدا کە خزمەت بە پرۆسەی پەروەردە بکە یان گرفتەکانی ئەمیان جیاز بێ لەیان، بەڵام هەموو تێک ڕای لە قەیرانایە. کاتێک پەروەردەش لە قەیرانە ئەبێ، پێویستی بە ئیرادەیەکی بەهێزەیە کە ئەو ڕێگریانەی کە هەیە، ئەو کاردانەوەی کە لە بەرامبەریا هەیە نەتوانێت ئەو ئیرادە بەهێزە لاواز بکات. ئەبێ ئاوردانە بێ لە ژیان و گوزارانی مامۆستایان، یعنی مامۆستا وا لێ بکات بە شوێن سەرچاوەیەکی بژێوی تران نەگەڕێت. بە پێویست مانزانی لە پاش چاپکردنی ئەو کتێبەی بەڕێز کاکە دلێر کەریم ڕۆژنامە نووسەر توانیمان بەڕێوەبەرایەتی کتێبخانە شاهینگەرمان سیمینارێک بۆ بەڕێزی لە بەڕێوەبەرایەتیمان دروست بکەین یاخود ساز بکەین. ئەمەش ئەو ڕوانگەیە کە زۆرینەی زۆری باوکان و دایکان لەگەڵ خوێندکارەکانە لەگەڵ مامۆسایانە کە سێ گرفتی زۆر پەروەردەی هەیە. کاکە دلێر نووسەر و ڕۆژنامەنووس ئەم بابەتەمان بۆ شرۆڤە بکە بۆی کە بتوانین هەمومان گفتوگۆیەکی جوان پڕ بە پێز و ئامێز لە ئەم هۆڵە زیاتر شرۆڤە بکەین بۆی زیاتر مامۆسا لەگەڵ خوێندکارە هۆکارەکەی کە گرفتی پەروەردەیە هەمومان شی بکەین و بە جوانی ئەو ئاڵۆزیانە کە چارەسەری هەیە بە هەمومان و چارەسەری بکەین.